بۆیە دوعاکردن عیبادەت خوای گەورە بە عیبادەت ناوی بردووە هەر ئەوە نییە تۆ دەرگایەکی سکاڵا بێ خۆت بۆ بەرژەوەندیەکانی خۆت داوا لە خوا بکەی خوا بۆی بە عیبادەتیش حیساب کردووی الدعاء هو العبادە عیبادەتە یعنی تۆ داواکەی خۆت دەکەیت لەسەر ئەوەش پاداش وەردەگری چۆن پاداشت لەسەر نوێژ وەردەگریت، لەسەر ڕۆژوو، لەسەر زەکات، لەسەر دوعاکردن و پاڕانەوەش تۆ پاداشت وەردەگری چونکە پاداشت دوعاکردن عیبادەتە. دەی سەیرکە زاناکان دەفەرموون عیبادەتە نیشانەی تەوەکولە لەسەر خوا. نیشانەی ئەوەیە کە ئێمە دەڵێین پشتمان بەخوا بەستووە، نیشانەی ڕاستگۆییتە لە تەوەکولت لەسەر خوا. ئایا بەس بەدوای حەول و قوتی خۆتەوەی بۆ چارەسەرکردنی کێشەکانت یان بەردەوام دڵت بەخواوە متعلقە تەوەکولت لەسەر خوایە ئاسان ئینسانی ئیمانداری ڕاستەقینە ئاسانترین کاریشی بێت کە بزانێ وەکو ئاو خواردنەوەیەک وایە دەبێت بەردەوام بیر لەوە بکاتەوە پشت بەخوا نەبەستم بۆم ناکرێت ئاو خواردنەوەیەک خۆمان بۆمان ناکرێت بە تەوەکولی تێ بگە دوعا نیشانەی تەوەکولە زۆر خۆشەویستە لە لای خوای گەورە محبوب عند الله الدعاء وسبب لانشراح الصدر ئارامی بە دڵ و دەروونی ئینسان دەبەخشێت کام خەم و خەفەت و پەژارە و ناڕەحەتی و سەختی ژیانت لەسرە ماوەیەک لە خوای خۆت بپاڕێوە بە تەنیایی بە دڵنیاییەوە ئارامی بۆ دڵ و دەروون و سینە دێنێت خەمەکە دەڕەوێتەوە سبب لانشراح الصدر ولتفريج الهم غەم ناهێڵێت ودف وسبب لدفع غضب الله دوعاکردن هۆکارێکە بۆ لابردنی غەزەبی خوا بەسەرتەوە خوا پەنامان بات وە زۆریش لە فەزڵی تری هەیە دوعا کە باسی کەین.